پرسی لێ پێچینەوە لە وەزیری دەرەوەی ئێران تا دێ ئالۆستر دەبێت و ڕۆژی یەکشەمەی داهاتوو بابەتەکە لە کۆمیسیۆنی ئاسایشی نەتەوەیی و سیاسەتی دەرەوەی پارلەمانی ئەم وڵاتە گفتوگۆی لەسەر دەکرێت. دوای ئەوەی جەواد زەریف بۆ میدیایەکی ناوخۆیی ئاشکرای کرده بوو کە ئێران بەدەست دیاردەی سپیکردنەوەی پارە لەلایەن چەند کەسایەتی و دامەزراوەیەکەوە دەناڵێنێ بەوە تۆمەتبارکرا کە لە بەرژەوەندی نەیاران لێدوانی ناڕاستی دژ بە وڵاتەکەی داوە. دواتر داواکاری گشتی ئێران لە نامەیەکدا دە ڕۆژی مۆڵەت بە زەریفدا بەڵگە بۆ قسەکانی بخاتە ڕوو. ژمارەیەک ئەندام پارلمانیش دەستیان کرد بە کۆکردنەوەی واژۆ بۆ ئەوەی وەزیری دەرەوە بانکەنە پارلەمان و پاش لێپێچینەوە متمانەی لێبستێننەوە. ئەم ئەندام پارلەمانانە جیا لە پرسی سپیکردنەوەی پارە لە ناو ئێران دە هۆکاری دیکەشیان بۆ ئەم داوایە باس کردووە کە گرنگترین خاڵەکانی بریتین لە کەلگوەرنەگرتنی وەزارەتی دەرەوە لەو دەرفەتانەی بەرەنگاری لە ناوچەکەدا خوڵقاندویەتی بێ هەڵوێستی بەرامبەر بە کوژرانی حاجی ئێرانیەکان لە مینا، سپاردنی کار بە کەسانی نەشیاو لە شوێنە هەستیارەکان و لە بەرچاونەگرتنی بەرژەوەندەکانی خەڵکی ئێران لە ڕێکەوتن نامەکاندا. سەرنجام ڕۆژی سێشەممە ڕاگەیەندرا پرۆژەی لێسەننەوەی متمانە لە زەریف ڕادەستی سەرۆکایەتی پارلەمانی ئێران کراوە. ڕۆژێک دواتریش کۆمیسیۆنی ئاسایشی نەتەوەیی و سیاسەتی دەرەوە ڕایگەیاند بۆ پاراستنی بەرژەوەندی و ئاسایشی نەتەوەیی بابەتی لێپێچینەوە لە زەریف ڕۆژی یەکشەمەی داهاتوو لەم کۆمیسیۆنە گفتوگۆی لەسەر دەکرێت. بڵاوبوونەوەی ئەم هەواڵانە کاردانەوەیەکی بەربڵاوی لە ناو لایەنە سیاسی و ئاینەکانی ئێراندا لێکەوتوێتەوە. هەندێک لایەن باز لە پرۆژەیەکی نوێی بناژۆخوازان بۆ لاوازکردن و شکاندنی حکوومەت دەکەن. ئایەتوڵا ناسر مەکارمی شیرازی کە یەک لە مەرجەع تەقلیدە ناسراوەکانی ئێران و لە ڕێزی دژبەرانی لێسەننەوەی متمانە لە زەریفە ڕۆژی چوارشەممە ڕایگەیاند لە دۆخی ئێستادا کە هەموو لایەنەکان دەبێت لە دژی دوژمنی دەرەکی یەکدەنگ و یەکگرتوو بن، هەوڵدان بۆ لەسەر کارلادانی وەزیرێک کە لە بەرامبەر دوژمندا ڕاوەستاوە بە قازانج نییە. کامیل بۆکانی، کوردستان 24.